تا ئێستا 1988 مالباتی ئاوارە گەڕاونەتەوە بۆ شارەدەی گوڵاڵەی سەر بە شارۆچکەی خانەقین. خەڵکی ئاوارەی گەڕاوە، داواکارن لە بەرپرسانی حکوومەتی عێراق و حکوومەتی هەرێمی کوردستان کە خزمەتگوزاریان بۆ دابین بکە. دەکەین کە ئاو کارەباکەمان چاک بێت و جەلەولا ئەمان بێ و ئەرەوەلا بەس ئەمان بێتر قێنە. الخدمات من ندخل ان كهرباء وماي وشغلاتنا شو حدث ما شايفين بيوتنا ما ندري شكو بيها هالشقين امان بيتو عالم بقدر تبوت جاي خوي وكس حزم شتناكاتو عالم هر اماني قركا سروكي برلمان العراق بو خانواده گراوکانی قوناغ یکم که 155 مال باد بون هر خانواده یک بری 250 هزار دیناریان پیدره برابری شارده گلالا اما جبو دکا که اوه کاری تایبەتی سرۆکی پەرلەمان بۆ پەیوەندی باوانەوە نیە، بۆیە هیوای خواست کە سرۆکی پەرلەمان هاوکاری تەواوی ئاوارەکان بکات. هاوکات بەرپرسێکی حزبی شۆی کوردستان داواکارە کە چیتر گوڵاڵە بە گوڵاڵە ناو ببرێ و چیتر بە جەلەولا ناو نەبرێ. ئەوە لەلای دکتۆر سەلیم جبووریەوە بوو. ئێمە پیانمان وتمانمان کاکە ئەو شتە زۆر ئەگەر ناخۆشە ئەگەر بەردەوام نەبن ئەشکێتەوە سەر خۆتان، چونکە ئێمە ئەمانزانی ئەوە نەخێزان ناتوان ئەوە نەپارە دابینکەن. ئێستا ئەگەر ئەوە نەیانتوانین دابینکەن گلەیەکە کەوتە سەر شانی ئەوە نەک ئێمە، چونکە ئێمە پەیوەندیمان بۆ شتە نەبوو. ئێمە وەکو مەحەلی خانەقینی حزبی شیووعی کوردستان ناوی جەلۆلەمان گۆڕی بۆ گوڵاڵە، چونکە ئەم ناوە لە خۆیەوە نەهاتووە، لە مێژووە ناوی گوڵاڵەیە. ئێمە داوامان وایە ئەو ناوە احتفاازی پێوە بکرێت و داواکارین ئەوەندە کاری باشی بۆ بکرێ دیانی ژیانیش لێ وەکو گوڵاڵە بێت لەگەڵ ناوەکە یان بگونجێت. شارەدەی گوڵاڵە لە ڕووی کارگێڕیەوە سەر بە باژێری خانەقینە و یەکێکە لە ناوچە جێناکۆکەکانی نێوان هەولێر و بەغدا. ئەو شارەدەیە لە 23 یانزەی ساڵی 2014دا لە چنگی تیرۆریستانی ڕێکخراوی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعش دەرێنرا، بەڵام تا ئێستا ژیانی ئاسایی بۆ نەگەڕاوەتەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، شارەدەی گوڵاڵەی سەر بە باژێری خانەقین.